فریشتە. ڕوومەتی وەک گوڵی بێگەرد، قژی خاو ئاوریشمێکی زەرد. چاوی کاڵ ئەگەرچی نەرمە، بەڵام نیگای ئێجگار گەرمە. باڵای وا دەمێکی وا تەنگ، ئەندامی ئاوا شۆخ و شەنگ، نە بۆیا من نەمدیوە هەر، لەو چەشنە بەژن یا کەمەر. لەو ڕەنگە کوڵمی گەش و ئاڵ، لاملێکی وا جوان و کاڵ، جوانێکە تاک وەک فریشتە، ئاخ وەسفی من زۆر درشتە. کوا شیعرێک ورد خۆش و گەرم وەک ئەندامی لەشی نەرم کە شین ئەپۆشێ وەک ساماڵ وەک مانگە لە ئاسۆی خەیاڵ من هەر ئەوەندەم لە دەست دێ کە دێت وەک کەو تێپەڕە بێ پێشکەشی کەم یەک هەناسە پڕ لە پەرستن لە تاسە.